ئەوەندەی نەماوە ببێتە 15 ساڵ کە لە هەمان شوێن کتێب دەفرۆشێت بە قسەی خۆی لەم ساڵانەی دواییدا. بەشی زۆری کتێبەکان تۆزیان لەسەر دەنیشێت و کەڕیارێکیان بۆ پەیدا نابێت. نەفرۆشران و مانەوەی کتێبەکان وای لەم فرۆشیارە کردووە لە پاڵ فرۆشتنی کتێبەوە جێگا بۆ فرۆشتنی ئەو شتانەیش بکاتەوە کە هیچ پەیوەندیەکیان بە دنیای کتێبەوە نییە. من لێرە هەم وەکو حەزشی خۆم و هەم وەکو کارێک لێرە ئیش دەکەم. بەڵام کە من هەر کتێبم هێنا و نەفرۆشا و لە شوێنی خۆی مایەوە ئێستا ماڵەوە کۆگایەکەم هەیە لە ماڵەوە زیاتر لێرە کتێبی تێدایە. پێنج دانە دەێنم، دوو دانە دەفرۆشێ، یەک دانە دەفرۆشێ، سێ دانە دەمێنێتەوە و لێرە جێگای نابێتەوە و ناچارم کتێبی نوێ دێت و بیبم لە ماڵەوە دابنێم. حەمە عەباس بەتەنیا فرۆشیاری کتێب نییە، ئەو نووسەرە و خاوەنی چەندان کتێبە. نووسەربوونی وای لێ کردووە بژێوی ژیانی لە ڕێگای کتێبەوە پەیدا بکات. بەیانیان من سەر لە بەیانیان زۆر زوو زۆر پێش ئەوەی کە پێویست بی لێرە بم من لێرە دەبم. ینی ڕەنگە سعادنۆ بۆ کارکردن کاتی من بێبێم بێوەرە، بەڵام من حفتونی و لێرەم سەحفتونی وە پێش ئەوی هیچ کارێکم هەبێ لێرەم لێرە خۆم خەریکی خوێندنەوە دەخوێنمەوە. ئەگەر جار وبار نووسی نیشتووا لێرە یان ئەگەر زۆر جار دەگەڕێم لە ناو کتێبێکدا شعرێک تەرجەمە دەکەم یان شتێک ئەو دەکەمێنی ئەو ئیشەکانی نووسینم خوێندنەوەشم زیاتر لێرەیە وەک ئەوەی لە ماڵەوە بێت. هەرچەن بچکۆ لە دەردەکەوێت، بەڵام ئەم دوکانە دوو خەونی گەورەی بۆ خاوەنەکەی هێناوەتە دی، خەونی پەیداکردنی بژێوی خێزانەکەی و خەونی بوون بە نووسەرێکی بەناوبانک. تامی سێوم لە دەم خۆشە، کرمەی سێو لە بند دانما وەک مەستیەکی ڕەها تێرم دەکا. سێو ئەگەر لە بند کراسێکی بەتاڵی کچانەش بێ پێی شاگەشکە دەبم. سێو جوانترە لە مانگە شە و خۆشترە لە کۆکتێلی چێژەکان. نارین ڕۆسەم دەنگی ئەمریکا هەولێر.